دوای کۆتاییهاتنی ئەرکی هاوپەیمانی نێودەوڵەتی بۆ شەڕی داعش لە عێراق و کشانەوەی تەواوەتی هێزەکانیان، نازانرێت دۆخی ئاسایشی عێراق بە کوێ دەگەینێت. سەرباری ئەوەی شارەزایانی سەربازی پێیان وایە ئێستا بۆشایی ئاسایشی لە عێراقدا نییە، بەڵام بە خوێندنەوەی ئەوان دوای 30 مانگی نۆی ئەمساڵ کە دوا مۆڵەتی کشانەوەی هێزەکانی هاوپەیمانانە لە عێراق، ئیدی ڕەنگە گروپە چەکدارەکان چەک ڕادەستی دەوڵەت نەکەن و ئەوکات مەترسی ئاسایشی دروست بێت. لە ڕاستیدا شتەکە کۆتایی وەرگرتووە، ئێمە زیاتر لە 10 وەزارەت و دەستەی ئەمنیمان هەیە، ئەمەش هەمووی دەچێتە خزمەت بەرژەوەندی عێراقییەوە، واتە ئێمە زۆر دڵنیاین لە ناوخۆی عێراق ئێستا هیچ کێشەیەک نییە و هیچ بۆشایەکی ئەمنی بوونی نییە، بەڵام هێشتا لای تاکی عێراق مەترسی و ترس هەیە لە ئەگەری ڕوودانی هەندێک هێرش، بەتایبەت کە ناوچەکە گڕی گرتووە. بەهۆی شەڕی نێوان ئێران و ئەمەریکاوە، ترسەکە ئەوەیە لە عێراق پشێوی دروست ببێت. سەبارەت بە بابەتی گروپە چەکدارەکان، بەڕاستی کێشەیە تا بتوانین لێی ڕزگارمان بێت، چونکە تا گروپە چەکدارەکان بمێنن، لێدان و هێرشەکان بۆ سەر عێراق بەردەوام دەبن. گەرچی وادەی مانەوەی هێزەکانی هاوپەیمانان لە 30/9 کۆتایی دێت، بەڵام پشتیوانیەکانیان بۆ عێراق کۆتایی نایەت. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانیش پێی وایە تەنها گروپە چەکدارەکانی سەر بە ئێران ئێستا مەترسین بۆ سەر ناسەقامگیری ئاسایشی. پێویستە حکوومەتی عێراقی، حکوومەتی ئێستاکە کار بکات لەسەر ئەوەی کەوا ئەو کێشە و گیروگرفتە ئەمنیانەی کەوا لە ئەنجامی بوونی فەسائیل لە عێراقایە، پێویستە ئەو کێشانە چارەسەر بکات، لەبەر ئەوەی چارەسەرکردنی ئەو کێشانە دەبێتە هۆی ئەوەی کەوا ئارامی تەواوەتی لە عێراقا دروست ببێت. هەریەک لە گروپەکانی کەتائیبی حیزبوڵڵا و بزوتنەوەی نوجوبە، سەرکردەکانیان ئامادەنین چەکەکانیان ڕادەستی دەوڵەت بکەن. دوای کشانەوەی هێزەکانی هاوپەیمانان بە خوێندنەوەی چاودێرانی سیاسی، ئەم گروپانە دەبنە مایەی مەترسی و عێراق ڕەنگە بەرەو قۆناغێکی نوێی پشێوی و ئاڵۆزی ببەن. ما بعد 30 أيلول. دوای 30 ئەیلولەوە بارودۆخەکە بە تەواوی جیاواز دەبێت. حکومەتی عێراق و سەرجەم دەزگا و پێکهاتە ئەمنییەکان دەکەونە ڕووبەڕوو بوونەوە و هێڵی پێشەوە، ئەوان بەرپرسیار دەبن لە بەڕێوەبردنی تەواوی دۆسێی ئەمنی، بەڕێوەبردنی تەواوی ئاسمانی عێراق و سەپاندنی سەروەری یاسا و سەروەری دەوڵەتی بەسەر ئەم خاکەدا. بێگومان ڕەنگە هەندێک لایەن یان جەمسەر هەبن کە هەوڵبدەن شوێنپەنجەی خۆیان لە دۆسیەی نەمانی هێزەکانی هاوپەیمانان بەجێ بهێڵن، بەڵام ئەمە بەرپرسیارێتییەکی دوو هێندە دەسەپێنێت بەسەر هێزەکانی حکومەت و سەرجەم دەزگا ئەمنییەکاندا بۆ ئەوەی بە باشترین شێوە ئەم ڕۆڵە بگێڕن و ڕێگر بن لە پشێوی. بەپێی ئاماژەکان لەگەڵ نزیکبوونەوەی وادەی کۆتاییهاتنی ئەرکی هاوپەیمانان، شەقامی عێراقی نغرۆی دڵەڕاوکێیەکی قوڵ بووەتەوە، خەڵک نەک تەنها لە دروستبوونی بۆشایی ئەمنی، بەڵکو لەوە دەترسن کشانەوەی هاوپەیمانان ڕێگە خۆش بکات بۆ دەستاودەستکردنی زیاتری چەک لە دەرەوەی دەسەڵاتی دەوڵەت و گەڕانەوەی وڵات بۆ چوارگۆشەی یەکەمی ئاڵۆزیەکان. هەرچەندە چاوەڕوان دەکرێت کە 30 مانگی نۆ هاوپەیمانان بکشێنەوە، بەڵام لە ڕابردوودا بەهۆی پێداویستیی ئاسایشی لە عێراق ئەو وادەیە درێژکراوەتەوە. دیار جەمال دەنگی ئەمەریکا، بەغداد.